من لە ساڵی 2019 لە وەزارەتی خوێندنی باڵا ڕاگەیەنرا کە پۆستی سەرۆکی زانکۆی هەڵەبجە پێویستیان بە کەسێک هەیە کە بێت بە سەرۆکی زانکۆ ئەو بۆ ڕاگەیەنرا. منیش وەک هەر کەسێکی تر ئەو چۆن مەلەفی خۆم یان خۆت دۆسێ خۆمم پێشکەش کرد، هەرچەندە کەس و کار و هەرچەندە هەنێ خەڵک پێیان قورس بوو، چونکە من یەکەم سەرۆک زانکۆی ژن بووم. پێم وابێ لە عێراقیش و لە هەرێمی کوردستانیش کە توانیم بڕۆمە ئەو کێبرکێەوە. ئێمە نزیکی چواردە کەس بووین، لەو چواردە کەسە کەسێکی ترمان لەگەڵدا بوو ژن بوو، بەڵام دوجار دوای چاوپێککەوتن، دوای پێشکەشکردنی دۆسەکان، دوای ئەوەی کە لە ڕووی یاسایی و ئاسایی و کارگەریەوە سەرجەم دۆسێکە تەواو کرا، ئەوە بوو لە 29/9/2019 ڕاگەیەنرا کە من بووم بە سەرۆکی زانکۆ. بۆچی ژنان ئێستا ئەتوانن ڕۆڵیان هەبێ؟ وەکوتم بەشێکی پەیوەندی بە حەزی خودی ژنان خۆیانەوە هەیە کە دەورپشت ڕێگەی پیاون بەشێکی تریشی کۆمەلگا واڕاهاتووە، شتێکی نامۆ نەبێ بۆ ژنان کە پۆست وەرگرن. شتێکی زۆر ئاساییە ئێمە لە هەڵەبجەدا کامپۆستانە بەڕێوە ئەبین، هیچ جیاوازیەکمان نییە لە گەڵبراکانمان لە دەرەوە. هەموو ئەو ئەرک و مافانەی کە بە پیاوان ئەدرێت لە هەمان کاتا بە ژنانیش ئەدرێت و ئیشی خۆمانەکەین و بە شێوەیەکی زۆر ئاسایی و یاسایی و ڕێسایی. زۆرجار هاوڵاتیان زیادە ڕۆی ئەکات بەرکەوتن دروست ئەبێت لەگەڵ هەردوو لامانە، ئێمە ئەچین زیادە ڕۆیەکانیان ئەڕوخێنین، ئەوان ڕوبەڕووی ئێمە ئەبنەوە. من چەند جارێک ڕۆشتووم، جارێکیان ڕۆشتم بۆ گەوە ڕوخاندن، لەوێ تەقەمان لێکرا، یعنی من خۆم خستە ژێر تای شۆفلەکەوە، یعنی هەتا هاتمەوە ئەم حاڵەتانە ڕوویاوە. بەڵام لە یەک دوو لێدوانی کەشە باسم کردووە بۆ بڵێن بەرزی یا بۆ تەقدیری پێگەی ژن، مراجعێک هاتبوو بۆ لام، ئیشەکەی نەئەکرا، زۆر مناقەشە کەوتە بێنمانەوە، ئەی ئەوید هەرەبێ ئیشەکەم بۆ بکەیت و باوا بێت و باوا بێت. بەڕاستی منیش زۆر مسر بووم لەبەر بۆ ئەوەی کە ئیشەکە بە پێی یاسا و ڕێنمایەکان ناکرێت. ئەتر ئەوەنە تووڕە بوو، بوو هەستایەوە سەر پێوتی ئەگەر ژن نەبوویتایە خۆم ئەمزانێت چیم ئەکرد، یعنی لەویا تەقدیری ئەوەی کرد کە ئەو کەسەی بەرامبەرێتی ژنە. پێشکەوتنی هەر کۆمەلگایەک بەستراوە بە پێشکەوتنی ژنەوە. واتە ئەگەر لەگەڵ لە هەر کۆمەلگایەکە ژن ئازاد بوو، ژن سەربەخۆ بوو، ژن پێگەی خۆی هەبوو بە دڵنیایەوە، ئەو کۆمەلگایەش بەرەو ئاستی پێشکەوتنە ڕوات. ئتر لە 2030 منەوە کوتاکە ژنێکی بەڕێوەبەر لە سنووریا لە ناو سەرجەم فەرمانکانە کە خاتوونێک بوو بەتەنها ژنێک بووم و ئیشەکەی منیش تۆزێک حەساسێتی پێوە دیار بوو، چونکی ئێمە دەچینە ناو دەستگا ئەمنیەکانەوە، ناو دەستگا ئاسایش و پۆلیس و ناو خێزانەکان و وەرگرتنی سکاڵای هاوڵاتیان، تا ڕادێک مخاطرە لەسەر ژیانی ئێمە هەبوو. بەڵام من توانیم تەجاوزی ئەو مەرحەلە قورسانە بکەم. سمو حملەوە هەیە ڕۆژی ڕۆژا بمە سەرۆکی کۆمار، بمە سەرۆکی ئەنجومەنی وەزینە، بمە سەرۆکی پەرلەمانی، یعنی
أنا هم تجربة تستي شكرا كاني خو مكا أتوانم لخوش مرأة بينم بتم أو هو دارم أو بشتو بناء ور بقدر بتوانين يا ما خوش دلش ما بو خوش كا تاكش نكى كانديد لم سنورة كدر شو خاتون يا كلا سنورة بارز جاي غلب جا يعني بارز جاي غلب جا هميشة أو دهنا أنا عليها بو بو هو دارم ليرة ودهنا دس بيب كيم جينا بوست بالا كاني حكومتي هري حكومتي عراقي I'm going to start over.